روژی شەمە تەرمی شێخ عەبدوڕەحمان ڕۆزاریۆ پاسکوینی زانا و کەسایەتی ئیسلامی ئیتاڵی لە شاری میلانۆی ئیتاڵیا بە خاک سپێردرا. شێخ عەبدوڕەحمان ڕۆزاریۆ پاسکوینی یەکێک لە دیارترین کەسایەتی ئیسلامیەکانی ئیتاڵیا و ئەوروپا بوو. ڕۆژی پێنجشەممەی هەفتەی ڕابردوو لە تەمەنی 88 ساڵیدا کۆچی دوایی کرد. پاسکوینی لە دوای مسلمان بوونی لە 49 ساڵ لەمەوبەرەوە تا ئەو کاتی کۆچی دوایی کرد تەواوی ژیانی خۆی بۆ خزمەتی ئیسلام و مسلمانان تەرخان کرد. ویستی خودا وا بوو ئەو منداڵەی بەهەڵگیراوەی و لە دەرەوەی خێزانی خۆی گەورە بوو ببێتە باوکی ڕۆحی زۆرێک لە گەنجانی مسلمانی نەوەی دووەمی ئیتاڵیا و ئەوروپاش. شێخ عەبدوڕەحمان پاسکوینی لە 13 حوزەیران وا تە مانگی 6934 لە شارۆچکەی فیومی باکووری خۆراوای کرواتیا لەدایک بوو. ساڵی 1953 پەیوەندی بە کۆلێژی مافی زانکۆی میلانۆی ئیتاڵیاوە کرد و لە 1957 بڕوانامەی لیسانسی لە یاسادا بەدەستهێناوە و بوو بە پارێزەری یاسایی. ساڵی 1973 عەبدوڕەحمان پاسکوینی مسلمان بوونی خۆی ڕاگەیاند و لەمەو بەدوا ژیانی خۆی بۆ ئیسلام و بڵاوکردنەوەی تەرخان کرد. ساڵی 1977 گۆڤاری پەیامی ئیسلامی دەرکرد کە ڕۆڵێکی گەورەی لە ناساندنی ئیسلام و بانگەوازی ئیسلامیدا هەبوو. ساڵی 1977 لە دروستکردنی ناوەندی ئیسلامی میلانۆ و لۆمپاردیا بەشداری کرد. لە هەمان ساڵدا لەگەڵ چەند کەسێکی دیکەدا و هەر لە شاری میلانۆ مزگەوتی ڕەحمانی دروست کرد کە هەر لەو مزگەوتەدا نوێژی مردووی لەسەر کراو لە گۆڕستانی تەنیژ مزگەوتەکەشدا بە خاک سپێردرا. ساڵی 1989 بەشداری لە بنیادنانی دەستەی وەقفی ئیسلامی ئیتاڵیا و ساڵی 1990 بەشداری لە دامەزراندنی یەکێتی دەستە ئیسلامیەکانی ئیتاڵیادا کرد. ساڵی 1991 خانەی بڵاوکردنەوەی پێنووسی دامەزراند کە دواتر بوو بە یەکێک لە ئەزموونە سەرەکیەکانی بڵاوکراوەی ئیسلامی لە ئیتاڵیا و زیاتر لە 200 چاپکراوەی هەیە کە یەکێکیان وەرگێڕانی قورئانی بەڕێزە کە لەلایەن خودی شێخ عەبدوڕەحمان خۆیەوە نووسراوە. من سیف الدین ئەبو حوسام السیکۆلۆ ڕۆزاریۆ پاسکوینی. چیرۆکی مسلمانبوونی شێخ ڕۆزاریۆ لەو کاتەوە دەست پێدەکات کە لە ساڵی 1970 لە تەمەنی 36 ساڵیدا بە مەبەستی گەڕان بەدوای ڕاستەقینەدا دەکەوێتە توێژینەوەی ئاینەکان. وەک خۆی دەڵێ ڕاستەقینەی لە کاسۆلیکیدا نەدۆزیەوە بە سەراسیمەیی مایەوە تا ساڵی 1973 لەگەڵ مسلمانێکی میسری دەکەوێتە گفتوگۆ. بەو هۆیەوە لە تەمەنی 39 ساڵیدا مسلمان دەبێت و وەک خۆی دەڵێ لە ماوەی تەمەنیدا 400 کەس لەسەر دەستی باوەڕیان بە ئیسلام هێناوە. خەیا لە سەلا خەیا لە فەلا خەیا لە فەلا ئەڵڵا وەکبەر لا ئیلاها ئیللا ئەڵڵا.